وەک یەکێک لە داخوازیە سەرەکیەکانی خۆپیشاندانەکانی تشرینی 2019 ساڵی 2021 یەکەم هەڵبژاردنی پێشوەختەی پەرلەمانی عێراقی لە مێژووی وڵاتدا بەخۆیەوە بینی. دەتوانرێ ئەم هەڵبژاردنە بە ناونیشانی سەرەکی و گەورەترین ڕووداوی سیاسی ساڵی 2021 عێراق دابنرێت، هەم بەهۆی ئەوەی وەڵامگۆی خواستی خۆپیشاندەرانی تشرینی بوو، هەمیش بەهۆی ئەوەی بەرەنجامەکانی بە بەراورد بە چەند هەڵبژاردنی پێشوو جیاواز بوو، هەرچەندە لە ڕووی بەشداری دەنگدەرانەوە بە تایبەت لە ڕیزی خۆپیشاندەراندا کەمترین ئاستی بەراورد بە چوار هەڵبژاردنی پێشوو تۆمار کرد. هەڵبژاردنی پەرلەمانی دەی تشرینی یەکەمی 2021 لە ئەنجامەکانیدا چەند گۆڕانکارێکی گەورەی لێکەوتەوە. ڕەوتی سەدر کە لە خولی پێشتریشدا بە 56 کورسی هەر یەکەم بوو، لەم خولەشدا بە بەدەستهێنانی 73 کورسی بە بەهێزتر پلەی یەکەمی گرتەوە. لە سەراستی سونەکانیش ڕەوتێکی نوێ بە سەرۆکاتی هەریەک لە محەممەد حەلبوسی سەرۆکی پێشووی پەرلەمان و خەمیس خەنجەر کەسایەتی خاوەنکار و سیاسی هاتوونەتە پێشەوە و بە هەردووچان کە دوو هاوپەیمانەتیان پێکهێناوە زیاتر لە 70 کورسیان هەیە. لە بەرامبەردا هەندێک لایەنی شیعە وەک هاوپەیمانی دەوڵەتی یاسا و هاوپەیمانی فەتح و هاوپەیمانی هێزەکانی دەوڵەت و فەزیلە و بزوتنەوەی تەقەدوم ئەنجامی هەڵبژاردنەکانیان ڕەت کردەوە و تانەیان لە ئەنجامەکانیدا. هەروەها لە دوای ڕاگەیاندنی هەڵبژاردنەکانەوە تا ئێستا بە شەوێکی بەردەوام دژی ئەنجامەکان خۆپیشاندانیان کردو و داوایان دەکرد ئەنجامەکان هەڵبوەشێنرێتەوە. هاوکات لە چواری کانونی یەکەمدا هادی عامری سەرکردەی هاوپەیمانی فەتح داوایەکی بۆ هەڵوەشاندنەوەی ئەنجامی هەڵبژاردنەکانی پێشکەشی دادگای باڵا کرد و ڕایگەیاند کە بەڵگەی گرنگی لەسەر ساختەکاری و پێشکەری یاسایی لە هەڵبژاردنەکان پێشکەش کردووە. بەڵام ڕۆژی 27 کانونی یەکەم دادگای باڵای فیدرالی لە دانیشتنی تایبەت بەو دۆسیەیە تانەکانی ڕەت کردەوە و بە فەرمی ئەنجامەکەی پەسەند کرد. تونترین کاردانەوەش لەلایەن کەتیبەکانی حزبوڵڵاوە بوو کە ڕایگەیاند بایکۆتی حکومەتی داهاتووی عێراق ناکەن، هەروەها وتیشی بەردەوام دەبن لە بەرگریکردن لە مافەکانیان. بەڵام هەریەک لە نووری مالیکی سەرکردەی هاوپەیمانی دەوڵەتی یاسا و هادی عامری سەرکردەی هاوپەیمانی فەتح و عەمار حەکیم سەرکردەی ڕەوتی حیکمە و حەیدەر عەبادی سەرکردەی هاوپەیمانی نەسر و محەممەد حەلبوسی سەرکردەی هاوپەیمانی تەقەدوم هەڵوێستی خۆیان نیشاندا سەبارەت بە بڕیارەکەی دادگای باڵای فیدرالی لەبارەی پەسەندکردنی ئەنجامی هەڵبژاردنەکان و ڕایانگەیاند کە پابەندە بن بە بڕیارەکەی دادگای باڵای فیدرالی. هاوکات ڕەسوول ڕازی ئەندام لە هاوپەیمانی دەوڵەتی یاسا ڕایگەیاند لایەنەکانی چوارچێوەی هەماهەنگی بایکۆتی حکومەت ناکەن و لەگەڵ کورد و سونە گفتوگۆ دەکەن بۆ دروستکردنی حکومەتی داهاتوو. هەروەها زانیاری وەرگرتن لەسەر دیاریکردنی کاندیدەکانیان بۆ پۆستی سەرۆککۆمار و سەرۆکی ئەنجومەنی نوێنەران. بەڵام موقتەدا سەدر ڕێبەری ڕەوتی سەدر کابراوی یەکەمی هەڵبژاردنە داوای کرد پەلە بکرێت بۆ پێکهێنانی حکومەتی زۆرینەی نیشتیمانی.